پەروانە. ژیانە هەزار عاشق کەوتون لە کونجی مەیخانە. پیر بوومە دووعام لێ مەکە، پیر بوومە دووعام لێ مەکە، چاو جوان تۆم لە بیرم مەکە. ئەگەر دووگار دووگەر دەکایە سەری کوڵمانت ماچ بکەم، ئەف خاتوو زین من کاکەمە، ئۆف خاتوو زین من کاکەمە، ئۆف خاتوو زین من کاکەمە. سڵاو و ڕێز و تەقدیر لۆ مامۆستای پایەبەرز ئەحمەد شەماڵ. کو جوانترە؟ وەڵا جوانترە سەرۆک. وەڵا داوە بوو تەمەنی. کرولو سەرۆ لەو گۆڕینە بێ. دار درەنگە درەنگ. باشە بە هیچ چیە؟ سەرۆ. کاکە بەخوا دەچم ها دڕم. کورە نابی کورە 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 بە قورعانەوە گەرێ هاستم بە وەرە کورە بەگ لێدە، وەرە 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 بەگ لێ دەی. ئەوە تو جێل یان دریمارێ تون دەکەی لۆها ڕۆیشتی ها؟ ئەڵڵا گەنجە جوانە، بەخێر بێ کوی جەرگم، ئەحوالت باشی؟ ئەوە زۆر لە مێژە تەلەفۆن لۆ چێ برادران کردبووە تا ڕقەمی منی وەرگرتیا، هەیەکی لە بۆی نایمە کابزانم. ئای بە قوربانت بم برەکو بەدرم یا زاوە گەنجە جوانێ، دەستەکانت خۆش بۆ دارە ها برە، دەست خۆشبی، چاوت ماچ دەکەم، گەلە گەلک مەمنون ئەزیەتم دای، بە قوربان بم، چاوت ماچ دەکەم. ئەوە چەند لە مێژە لۆی دروست کردبوو، مەجال نەبوو لێوەگرم، تازە بەخۆی هاتیە، دووبارە دەست خۆشی لێ دەکەم. هیوادارم نمونەت زیاد بی، تەمەن درێژ بی، ئینشاءاللە لەو ژیانی سەرکەوتوو بی جەرگی.